کلێڤەر هەمیشە پێشەنگە. بەناوی خودای گەورە و میهرەبان بەخێربێن قوتابیە چاوگەشتەکان، بەخێربێن. ئێستاکەش دەستپێکمان بە سرودی عێراقی بە. خۆتان دەزانن ئەم سرودە پێویستە هەموومان هەستینەوە وەکو ڕێزێک. یاڵا قوتابیان هەموومان بە هەستینەوە و مامۆستا فەرموو دەست پێکە. ببین یازدە مامۆستا ببین خۆی یازدە. قوتابیان لەگەڵ دەستپێکی سرودی عێراقی بە هەمووتان بە یەک دەنگ بە یەک ڕانگ دەنگتان بەرزکەنەوە بۆ ئەم سرودە تایبەتە و ئەم سرودەی کەوا هەمیشە دەستخۆش چەپڵێکی بێز بۆ خۆتان. دانیشتە قوتابیان دەستان خۆش بێ هەر بژین. قوتابیان کات جملێ نییە. قوتابیان ئافەرن هەستە لە چالاشی وایە. چالاشی زۆر جوانمان هەیە بۆتان. باشە؟ جا پێش ئەوەی بچێن لای چالاکیەکان داوا دەکەم لە سەرپەرشتیاری قوتابخانەی کلێڤەری ناحکومی مامۆستا ڕێبوار بفەرمێت بۆ وتە جوانەکانی بۆ قسە ڕەنگینەکانی گوێڕایەڵ بن، بزانن چیتان پێشکەش دەکات، چیتان پێدەڵێت و ئێوەش گوێڕایەڵ بن. چەپڵە بەهێزەکانتان بۆ مامۆستا ڕێبوار. بەناوی خۆی گەورە و میهرەبان خۆشحاڵی ئیمڕۆ لە خزمەت قوتابیانی بنەڕەتی خۆشەویست ئەو قوتابیە بەڕێزانەی کە توانیان لە وەرزی یەکەم لە تاقیکردنەوەکان نمرەی زۆر بەدەست بێنن. زۆر سپاسیان دەکەین و پیرۆزبایان لێ دەکەین وە سپاسی کارجێڕی قوتابخانەی کلێڤەرەکەی کە ئیمڕۆکە هەڵسا بە سازدانی ئەم ئاهەنگە خنجیلانەیە بە مەبەستی پێدانی ڕێزلێنان و سوپاسنامە بە قوتابیە بەڕێزەکان وە سوپاسی مامۆستایانی خۆشەویستیش دەکەین کە لەگەڵ قوتابیان زۆر ماندوو بوون لە تەواوکردنی مەنهەجی وەرزی یەکەمی قوتابیان وە سوپاسی دایکان و باوەڕەکانی بەڕێزیش دەکەین کە توانیان هاوکارمان بن تا بتوانین ئەم قوتابیە بەڕێزانە بە تۆنمرەیەکی زۆر بەرز دەربچن و هیوادارین قوتابیانی خۆشەویست لە وەرزی دووەمیش بە هەمان شێوەی وەرزی یەکەم بە سەرکەوتوویی تێپەڕێنن. دووبارە و سێبارە سوپاسی هەم مامۆستایان
کارجێڕان قوتابیان و دایک و باوکانیش دەکەین زۆر سپاس. دەستخۆش مامۆستای بەڕێز مامۆستا ڕێبوار قوتابیان ئێستاش کاتی ئەوەیەکەوە سوپاس و پێزانین بۆ ئەم پۆلانە پێشکەش بکەین کەوە نمرەیەکی باش ئاستێکی باش کە ئەم ساڵ هەیەموە و ئەکید بن لەوەی کەوا مامۆستاکان و هەموو ستافەکانیش لە هەموو قوتابیەکان ڕازی بوونە بەڵام ئەو کەسانەی کەوا ئێستاکە بەسەر فەرشی سووری قوتابخانەی کلێڤەردا دەڕۆن پۆل بە پۆل کلاس بە کلاس دەخوێندرێتەوە بۆیە سوپاسی پیرۆزانین بۆ پۆلەکانی حوتی ئەی 7A چەپڵەکانتان هەر کاتێکەوە کلاسێک ناوی خوێندراوە هەر پۆلێک ناوی خوێندراوە چەپڵەکانتان قەت ڕامەگرن بۆیە داوا دەکەین لە 7A بەسەر فەرشی سووری کلێڤەر کەوا ئەم ساڵ باشترین نمرە و باشترین ئاستیان پێشکەش کردووە قوتابخانە هەمیشە شانازیتان پێ دەکات مامۆستاکان هەمیشە شانازیتان پێ دەکات ئێوە نەوەی داهاتووی ئەم وڵاتان ئێوە داهاتوو دەنووسنەوە هەر بژین قوتابیان کلاس بە کلاس با بفەرمێت بۆ سەر فەرشی سووری کلێڤەر 7A 7B 7C چەپڵەکانتان ڕاوەگرن قوتابیان چەپڵەکانتان پێشکەش بەم ئاست بەرزانە بکەن پێشکەشیان بکەن کەوا ئەم ساڵ نمرەی باش بەلای منە وەرە ئێرە نمرەی باش و ئاستێکی باشیان هەبوو هەر بژین کلێڤەر شانازیتان پێ دەکات چەپڵەکانتان ڕاوەگرن قوتابیان هەر بژین کلێڤەر بەبوونی ئێوە ئەمڕۆ مێژوو دەنووسێتەوە دڵخۆشین بە ئێوە دڵخۆشی بەبووتان هەر سەرکەوتوو بن وەک دەوترێت هەنگاومان ڕاست سوڕوونە داهاتووەکەشمان ڕوونە ئەمە یەکێکە لە شعرەکانی کلێڤەر هەفتی دی 7D کلێڤەر هەمیشە چاوەڕێ دەکات ئێوە ئاستی باشترتان هەبێت لە داهاتوودا ئێوە هەمیشە وا ئەگرێوشێنەوە کەوا لە داهاتوودا ببنە دکتۆرەکانمان هەر بژین ماشەڵڵا هەر بژین پۆلی حەوتەکان ئەکید بن ستاف و کارجەری قوتابخانەی کلێڤەر سێڤرەکان ماون زۆر چاکە با بفەرمون بەسەر فەرشی سووری کلێڤەر ئەو قوتابیانێکەوە ئاستێکی باش و نمرەیەکی باشیان پێشکەش کردووە و هەروە کارجەری قوتابخانە و مامۆستاکان هەمووی لێیان ڕازی بوونە هەر بژین هەر بژین قوتابیان سوپاس و بێزاینەکانتان بەرزکەنەوە سڵاوێک لە کامێرەکان بکەن سڵاوێک لە کامێرەکان بکەن هەر بژین دەستان خۆش یاڵە بابەجیان دەین ئافەرم بەرزی بکەنەوە ئەو سوپاس و بێزانینانەی کەوا هەمیشە جێگەی شانازی بۆ ئێمە ئێوە بەرەو لووتکەی کلێڤەر دەچن کلێڤەر هەمیشە شانازی بە ئەو تەلەبانە دەکات کەوا هەمیشە شەون و خوێندیان کردووە بۆی کەوا ئاستێکی باشیان هەبێت هەر بژین قوتابیانی کلێڤەر هەڵبەت ئەکیدم لە ناو دڵی هەر هەمووتانم کەوا ئێوەش حەز دەکەن ڕۆژێک
بێتۆ لەسەر فەرشی کلێڤەر فەرشە سوورەکەی کلێڤەردا سپاس و پێزانینەکانتان بەرزکەرەوە و ئەبینم دڵخۆشم کە دەبینم هەموو بەدەستانەوەشە یەک چەپڵەی بێزش بە خۆتان ئافرم ئێستاکەش پۆلی شەشی ئەی پۆلی شەشی ئەی ئەو پۆلی کەوا ساڵێکی تر لەسەر هەمان فەرش لە هەمان کاتە ئیشەڵڵا پشت بەخوای گەورە هەر شەرازیتان پێوە دەکەینێمە شەشی بی ئەو کڵاسی کەوا هەمیشەم شەرازی بوونە و جێگای دڵخۆشی هەموو مامۆستاکان و ستافان و کارژێڕی قوتابخانەی کلێڤەر بوون بڕوانانەکانتان بەرزکەنەوە ئێوە جێگای ڕێزن ئێوە جێگای شەرازین ئێوە ئەو جێگایەتان لە دڵی ئێوەدا کردوتەوە کەوا دڵخۆش بین هەر بژین داوا لە شەشی سی دەکەین بێم بفەرمۆم بۆ سەر فەرشی سووری قوتابخانەی کلێڤەر چەپڵەکانتان قوتابیان چەپڵەکانتان مەوەستێنن ئێستاکەش لە دوێ ئەوەن کاتی ئێوەیە سمایل پێکەنینەکانتان بۆ کامێرا مێژوو بنووسنەوە بۆ خۆتان هەر بژین قوتابیان شەشی ئێف ئەو کڵاسەی کەوا باشترین ئاست بەرزترین نمرە بڕوانەوەکانتان بەرزکەنەوە سڵاوێک لە کامێرە بکەن دڵخۆشی خۆتان دەرببڕن ئەم لایە دڵخۆشی خۆتان دەرببڕن بەم ئاستەی کەوا پێشکەشتا کردووە دڵنیا بن لەوەی کەوا جێگای گومان نییە کلێڤەر هەمیشە شەرازیتان پێ دەکەن شەشی ئێف بفەرمن بۆ سەر فەرشی سووری قوتابخانەی کلێڤەر ئەم فەرشە ئەمڕۆکە بۆ ئێوە ڕازاوەتەوە لەبەرەوەی ئاستێکی باش نمرێکی باشتان پێشکەش کردووە ئێوە شایستەی زۆر زیاتریشن شەشی دی شەشی ئی گەڵام پێکەنینەکانتان بۆ کامێرەمان دڵخۆشیتان سمایل پێکەنین هەموو شتێکتان ئەمڕۆکە پێشکەش بکەن چونکە ئێوە شتی گەورەترتان پێشکەش کردووە ئاست و نمرەکانتانە پۆلی پێنجەکان لە پێنجی ئەیوە دەست پێ دەکەین پێنجی ئەی بفەرمون بۆ سەر فەرشی سووری قوتابخانەی کلێڤەر چەپڵەکانتان مەوەستێنن بڕوانامەکانتان بەرزکەنەوە ئێوە جێگای فەخر و شەرازین ئێوە جێگای دڵخۆشین ئەی گیان دەزانم دایە باوەتان شانازیتان پێ دەکات قوتابیان ئافەرم بەرزکردنەوەی بڕوانامەکانتان وەک ئەوە وایە کەوا ئێمە ئەم ساڵ زۆر دڵخۆش بێت پێکەنینەکانتان بۆ کامێرەمان دڵخۆشیتان بایبایشی لێ بکەن هەر بژین پۆلی پێنجەکان ماشەڵڵا و ئاستە چێ پێشکەشتان کردووە ئەو بەرزی نمرانەتان وای کردووە ئەمڕۆکە کلێڤەر پێشوازی لێتان کردووە ئەی بژین فەرشی سوور بۆ ئێوەیە فەرشی سوور بۆ ئەو کەسانەیە کەوا ئەمڕۆکە دەرەجەی بەرزیان هێناوە و هەروە مامۆستا و کارجێرگانیان دڵخۆش کردووە پێنجی دی بفەرمێت بۆ سەر فەرشی سووری قوتابخانەی کلێڤەر ماشەڵڵا لەو دیمەنە جوانان وەکو دەبینین بەرزی بڕوانامەکانمان ئاڵای کوردستان لەسەرەوەیانە
ئەمە دەبێتە هۆی کەوا ئێمە زیاتر و زیاترین پێشکەش بکەین هەر بژین قوتابیانی کلێڤەر. پێنجی ئی پۆلی پێنجی ئی چەپڵەکاتان قوتابیان چەپڵەکاتان مەوەستێنن هەر بژین ماشەڵڵا هەر بژین هەر بژین. ماشەڵڵا پێنجی ئێف ئەو کلاسەی کەوا نمرەی باش و ئاستێکی باشە پێشکەش کردووە با ئێساکەش پۆلی چوارەکان با بفەرمێت پۆلی چواری ئەی کاک یوسف فەرموو بۆ سەر فەرشی سووری قوتابخانەی کلێڤەر بە بەرزکردنەوەی بڕوانامەکانتان شانازیتان پێوە دەکەین مامۆستایان و بەڵکو قوتابیانی شانازی پێوە دەکات هەر بژین. بایەک لە کامێرەوە بکەن سێ کامێرەکان بکەن ئافەرم بەستان خۆش. 4B چواری بی بفەرمێت بۆ سەر فەرشی سووری قوتابخانەی کلێڤەر. 4C بفەرمێت بۆ سەر فەرشی سووری قوتابخانەی کلێڤەر. دابەشێتەکە مامۆستا هیوای وەرن باشە دێورەتە ئاخیری وەرن مامۆستا ئافەرم بە بەرزکردنەوەی بڕوانامەکانتان زیاتر و زیاتر ئێمە دڵخۆش دەبین وەکو دەبینم گۆرانی هەدەڵێت ئێمە قوتابی کلێڤەرین چەندە شانازی چەندە جێگای ڕێزین. 6D بێتە سەر فەرشی سووری قوتابخانەی کلێڤەر. گەڵا قوتابیان ئافەرم بە پێشکەشکردنی نمرە بەرزەکانتانەوە و هەروەها ئاستە بەرزەکەتان ئێمەش هەمیشە وا دەکەین خزمەت بکەین بە ئەو منداڵانەی کەوا نمرە باش. چەپڵەکانتان قوتابیان ئەبینە تاقەتان نەماوە چەپڵەی بەهێز هەر بژین هەر بژین. چواری ئی هەمیشە کلێڤەر شانازیتان پێوە دەکات لەسەر فەرشی سووری کلێڤەر هەموومان دڵخۆشین ئەوڕۆکە. ئەمڕۆ دڵخۆشمان دەکات کە هەموومان لێرە کۆبوونێتەوە کۆبوونەوەی ئەم مەراسیمە جوانە بەهۆی نمرە بەرزەکان و ئاستی ئێوەیە. جاتر ئەوە دڵخۆشمان دەکات کەوا سەرپەرشتیاری قوتابخانەی کلێڤەر مامۆستا ڕێبوار و هەروەها بەڕێبەری خۆشەویستمان مامۆستا هیوای ئەزیز و خۆشەویست مامۆستا شێرزاد و مامۆستا فەیسەڵ و ئەزیز و خۆشەویست هەموو لێرە ئامادەین. ئەوە دەکات ئێمە زیاتر و زیاتری پێشکەش بکەین هەمیشە جێگەی ڕێزن و کارگەرانی قوتابخانەش هەمووتان جێی پەنجەتان دیارە مامۆستایانە هەمووتان. مامۆستا ئەحمەد هەمیشە لە یادمانە دڵخۆشین کە ئەمڕۆکە لێرە مامۆستا چالاکی یاخۆت ئەتوانم بڵێم سوپاس و پێزانین بۆ پۆلەکانی 7 پۆلەکانی 6 پۆلەکانی 5 و پۆلەکانی 4مان تەواو بوو. یەک چەپڵەی بەهێز بۆ خۆتان ئینشەڵڵا ساڵێکی تر ڕێژەکەتان و زیاترین لێرە دەبینین. مامۆستا خەزیزە ئێستاکەش داوا دەکەین چالاشی
خوب لا خوب بخير برقي بلا قوتابیان وەکو بەڵێنمان پێتان دابوو ئێوە دەرەجەی باش و ئاستی باش پێشکەش بە ئێمە بکەن ئێمەش چالاکی و بڕگەی جوانتان پێشکەش دەکەین یاڵا هەمووتان چەپڕێک لێدەنەوە ئێستا کە کاتی ئەوەیە زیاتر سەرنج بدەینە ئەو شتانێک کە ئەمڕۆکە بۆ ئێوەمان داناوە گۆرانی یاخود ئەتوانم بڵێم سرودی نیشتمان لەلایەن مامۆستا سیڤان و هەروەها قوتابیە چاوگەشەکانی کەوا ئەمڕۆکە ئەم چالاکیە دەکەن بێم بفەرمون بۆ سەر ستەیج و شایدا لە وەختی هەڵقڕینا لە خۆشیدا لە کاتی پێکەنینە لە کۆڵی ماتەموریان وشینە ئەمن ئەینیشتیمان تۆم هەر لە بیرە ئەمن ئەینیشتیمان تۆم هەر لە بیرە بەشەو تاکو بەسەر مازاڵ دەبێ خەو بە ڕۆژ تاکو دووبارە دێتەوە شەو لە کاتێکا کە دەدوێنم ئەو ئەمن ئەینیشتیمان تۆم هەر لە بیرە ئەمن ئەینیشتیمان تۆم هەر لە بیرە دەکەم تەرخان لە ڕێی تۆدا شیانم لە سەنگەردا بەڕووی دوژمنانم بە خاکی تۆ دەمی ئاوی کەدانم ئەمن ئەینیشتیمان تۆم هەر لە بیرە ئەمن ئەینیشتیمان تۆم هەر لە بیرە شایدا لە وەختی هەڵمەڕینە لە خۆشیدا لە کاتی پێکەنینە لە کۆڕی ماتەم و گریان شینە ئەمن ئەینیشتیمان تۆم هەر لە بیرە ئەمن ئەینیشتیمان تۆم هەر لە بیرە بەسەر مازاڵ لەبێ خەو بە ڕۆژ تاکو دووبارە دێتەوە شەو لە کاتێکا کە دەدوێنم ئەمن ئەینیشتیمان تۆم هەر لە بیرە ئەمن ئەینیشتیمان تۆم هەر لە بیرە دەکەم تەرخان لە ڕێی تۆدا ژیانم لە سەنگەردا بەڕووی دوژمنانم بە خاکی تۆ دەمی ئاوی کەدانم ئەمن ئەینیشتیمان تۆم هەر لە بیرە ئەمن ئەینیشتیمان تۆم هەر لە بیرە لە شایدا لە وەختی هەڵمەڕینە لە خۆشیدا لە کاتی پێکەنینە لە کۆڕی ماتەم و گریان شینە ئەمن ئەینیشتیمان تۆم هەر لە بیرە ئەمن ئەینیشتیمان تۆم هەر لە بیرە هەر لە بیرە ئەمن ئەینیشتیمان تۆم هەر لە بیرە ئەمن ئەینیشتیمان تۆم هەر لە بیرە ئەمن ئەینیشتیمان تۆم هەر لە بیرە هەربچین چەپڵێکی بێزانم لە
هرجين دستان خوش بيت مامۆستا دەست خۆش گۆرانی با بڵێن هەر مامۆستا مهەنەتە گۆرانی ئاشتی پۆلیس جوانەکان بفەرمون بۆ سەر ستەیج سەڵێکی بەهێز بۆ قوتابیانی پۆلیسوان هەر بژین ئاڵایەکمان هەیە ڕەنگین بڵندە و دەشەکێتەوە لە ناو دڵیا خۆری نەورۆز وەک ئاڵتم دەدرەوشێتەوە ئاڵایەکمان هەیە ڕەنگین زۆر و زەر و بەفرین هەرن هلدن لەسەربانە فێ هەرتم ئازاد بژین سوورم ڕەنگی تێکۆشانە سەرکەوتنی خەباتمانە سپی ڕەنگی ئاشتی و هیوە بۆ کوردم بۆ گێژیهانە سەوزش ڕەنگی کەڵگەکانی کوردستانی ئاوەدانە بەرزە ئاڵای کوردستان ئێمە ئاڵای کوردستان لەناسێنین بە جیهان فایە ڕۆ لەمە هەلات خەبات بن لەبات بۆ یەک ئاڵ و یەک وەلات کوردین کورد زمانین خاوەن خاک و نیشتیم نانین کوردین ئێمە کوردین هەڵگری ئاڵای دەستی شەهید و شۆڕش گێڕانی مەردین ئێمە کوردین وارێمەیە دێرین ئاخا کوردستانە شێرین کوردن ئەم کوردن نابە ئەم بن دەست بێن هەلدن ئاڵام
شەپڵە بەهێزەکاتان بۆ ئەم نمایشە جوانەی مامۆستا هیبە و مامۆستا دنیا. خەڵکینە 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 من نەوەی مید و کاردۆکانم لۆتەی هەین دژمنانمان هەمیشە هەوڵێوە دەدەن نەخشەی کوردستان لەسەر نەخشەی جیهان بسڕنەوە، بەڵام خەیاڵیان خاوە تا کوردێک مابێ کوردستان هەر کوردستانە. دژمنان هەڵیاندا بەیمانیان باش بیلانیان داڕش، بەڵام هەر بێسوود بوو. سڵاو، من ناوم ئاڵایە، لە ڕۆژی ئاڵای کوردستان لە دایک بووم، باوکم ناوی ئاڵا. منیش نیشتیمانم، باوک و دایکم لە خۆشەویستی نیشتیمان ناویان نامشتمان. منیش جێگرم، بەر لەوەی لەدایک بووم باوکم شەهید بوو، لە پێنا کوردستان ناوی نام جێگر تاکو جێگرەوەی باوک. من کوردستانم، دایکی جێگرم، هاتووم جێگر بکەم بە پێشمەرگە بۆ پاراستنی کوردستان. دایکی جێگر بۆچی باوکی جێگر شەهید بوو تاکو ئێوە بە ئازادی و سەربەستی بوو. دەزانن هەموو وڵاتی ئاڵایەکی هەیە؟ باوکم کە شەهید و ئاڵایەکی بۆ بەجێشت پێش کە 4 ڕۆژە سپی و زەرد و سەوز و سوور. کێ لە ئێوە دەزانێ ڕەنگەکان چ مانایەک دەبەخشێت؟ سپی مانای ئاشتیان، کورد هەر ئاشتی ویستیان. سەوز باخ و بێستانە کوردستان مانجە. سوور خۆی شەهیدانە، گیانی خۆیان کردە قوربانی بۆ ئەم کوردستانە. زەرد خۆری ئاسمانە، نیشانی بەرخودانە. دایەکە یەکێم کەس بوو کە ئاڵای بەرز کردو. کوڕی جوانم قازم محەممەد. قازم محەممەد کێ بوو؟ یەکەم سەرۆک کۆماری کورد بوو. ئافرین بۆ تۆ ئاڵای. دایەکەی و لە سوپەروارەکەم ئاڵایە بەرز کرایەوە. لە حەفتەی 12/1946 بەرز کرایەوە لە گۆڕەپانی چوارچرا لە مەهاباد و مستەفا بارزانیش ئامادە بوو. ئەی بۆ ئەم کۆمارە بەردەوام دەبوو. دژمنان لێ نەگەڕان، هەر بۆش قازی ئاڵەکەی تەسلیمە بارزانی کرد تاکو بیپارێزێ و باوکی جێگریش یەکێکە لە هەزارە هەشەیە لە پێناو نیشتیمان و کوردستان و ئاڵی کێنێ کردە قوربانی. ئێمە بۆ پاراستنیەوە ئاڵایە گیانی خۆمان دەکەینە قوربانی. من دەبم بە پێشمەرگە. منیش دەبم بە مامۆستا منداڵان فێری ئەلف و بەی کوردی دەکەم. منیش دەبم بە ئەندازیاری کوردستان ئاوەدان دەکەمەوە. هاتووم دیسان ئازارتان بدەم، دەربەدەرتان بکەم، پارچە پارچە و دوولەتتان کەم. چی دیسان هاتیتەوە وازمان لێبێنە باڕوڵەکانمان بە ئازادی بژین، ئێوە تێرنەوە 100 ساڵ ئازارمان دەدەن. دایە ئەو تارماییەکەیە. ئەوە دوژمنانی گەلەکەمانە. چۆرە تارمایە لە ناومان نامێنێت و لێ ڕزگار دەبین. بەهێز و تەبای و دەست لە ناو دەست. بێگرتووی تەبایی. چی بێگرتووی؟ بەڵێ بێگرتی و تەبایی. كردم زمانم كردية من خلقي كردستانم بكلت ورجل وبرقل جوازة اجتمانم ما في رواي خوما من يسر بست وآزاد بجيم بند كرا وماليان رخانم بلا من هرنا بزيم كردم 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 خلقي كردستان زماني من كردية خدان ولا تقديري من كل سوري من زندية كردم خلقي كردستان زماني من كردية خدان ولا تقديري من كل سوري من زندية دەبێکدەن هەمووی کوردم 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 یاڵا کوردم کوردم هاوەکەن ئافەرم دەستان بەرزکەنەوە هەمووتان هەر بشین یاڵا بەتوانین بڵێنەوە تەسیۆتان دەکرێت هاوار دەرتان کوردم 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 چەڵمێکی بێز بە خۆتان هەر بشین
دووبارە چەپڵەکاتان چەپڵە ڕامەگرن چەپڵەکاتان ڕامەگرن هەر بژین قوتابیان In the morning, bright and early, we come smiling every day. Books and dreams inside our hearts, we learn, we laugh, we play. Clever school, our shining light, guiding us to what is right. Hand in hand, we stand so tall. Clever school, we love you all. Teachers guide us kind and true, helping us in all we do. Reading, writing, counting too. We can reach the stars with you. Clever school, our shining light, guiding us to what is right. Hand in hand, we stand so tall. Clever school, we love you all. In the morning, bright and early, we come smiling every day. Books and dreams inside our hearts, we learn, we laugh, we play. Clever school, our shining light, guiding us to what is right. Hand in hand, we stand so tall. Clever school, we love you all. Teachers guide us kind and true, helping us in all we do. Reading, writing, counting too. We can reach the stars with you. Clever school, our shining light, guiding us to what is right. Hand in hand, we stand so tall. Clever school, we love you all. In the morning, bright and early, we come smiling every day. Books and dreams inside our hearts, we learn, we laugh, we play. Clever school, our shining light, guiding us to what is right. Hand in hand, we stand so tall. Clever school, we love you all. Teachers guide us kind and true, helping us in all we do. Reading, writing, counting too. We can reach the stars with you. Clever school, our shining light, guiding us to what is right. Hand in hand, we stand so tall. Clever school, we love you all. چەپڵەکی بەهێز چەپڵەکاتان چەپڵە ئافەرە قوتابیان و مامۆستایانی بەڕێز سەرەتا دەستخۆشی لە گشت مامۆستایانی بەڕێز و قوتابیە ئازیزەکان دەکەین دڵخۆش بووین ئەو هەموو قوتابیە ئازبەرزە پێشەنگی کلێڤەریان سەلمان و هیوامان وایە وەرزی یەکەم ڕێژەی دەرچوونمان سوپاس بۆ خوا سەتان و هەتبوو و ئەو قوتابیانەی ئاستیان لە نایابەکان بوومن واتە ئاستیان لە محەدەل 85 بەسەرێ بوو ئینشاڵڵا بۆ ئەم ساڵ وەرزی دووەم ئەو ئاستە باشتر و باشتر دەکەین بۆیە داوا لە قوتابیە بەڕێزەکان دەکەین ئەوەی وەرزی یەکەم هەوڵ و کۆشتی خۆیدایە نمرەی بەرزی بەدەستێنایە گەرمتر مسڕتری لەسەر نمرە بەرزەکانی بۆیە سوپاسی مامۆستایانیش دەکەین یەکە بە یەکە کە توانیان بە ماندووبوونێکی زۆر قوتابیەکانمان ئاستیان بەرزتر بکەنەوە بۆیە دووبارە سوپاسی قوتابیان و مامۆستایانی بەڕێز دەکەین نەخشەمان وایە ئینشاڵڵا لە وەرزی دووەمیش پلەی بەرزتر و باشتر بین سوپاس مامۆستایانی بەڕێز ماندووبوونتان جێگای ڕێز و دەستخۆشیە بۆیە بەوتە کۆتایی بە چاڵاتی ئەمڕۆ دەین و تاوەک و چاڵاتیەک و ئاهەنگێکتر دڵخۆشی و خۆشی بۆ هەموو مامۆستایەک سوپاس مامۆستایان و قوتابیانی ئازیز دەستان خۆش کلێڤەر هەمیشە پێشەنگە